کاتێک مناڵەکەم ناسا ئێمە هەوڵدەین لە ڕێگەی چیرۆکەوە مناڵەکانتان ئاشت بکەینەوە بە بتوانن ڕۆژانە چیرۆکیان بۆ بکەن. سپاستان.